بەناوی خوای بەخشندەی میرەبان، سڵاوتان لێبێ بەڕێزان. دووبارە سڵاوتان لێبێ لە ڕووماڵی هەڵبژاردنەکانی ئەنجومەنی پارێزگاکانی عێراق، لەگەڵتانم بۆ شەنوکەوکردنی دوایین پەرەسەندن و پێشهاتەکانی هەڵبژاردن لە تەواوی پارێزگاکانی عێراق جگە لە هەرێمی کوردستان بەڕێوە دەچێت. 15 پارێزگا هەڵبژاردنی تێدا دەکرێت. بە دیاریکراوی فۆکەسەکە لەلایەن پێکهاتەی کوردیەوە زۆرتر لەسەر پارێزگای کەرکک و نەینەوایە کە کورد تەواجودی ڕاستەوخۆی لەو دوو پارێزگا هەیە، بە دیاریکراوی پارێزگای کەرکک کە کورد دەیەوێت لە دوای 16 ئۆکتۆبەرەوە شکۆی بۆ بگەڕێتەوە و پارێزگار کە لە کورد بوو بگەڕێتەوە بۆ کورد. بۆ قسەکردنی زیاتر لەسەر دوایین پێشهات و ڕوونکردنەوەی زیاتر لەسەر هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق، بەڕێز جەبار عەزیز شارەزای بواری هەڵبژاردنم لەگەڵە لە ستۆدیۆکانمان لە شاری سلێمانیەوە. کاک جەبار، سوپاس بۆ ئامادەبوونت. چەند کاتژمێرێکی کەممان ماوە کاک جەبار بۆ داخستنی سندوقەکانی دەنگدان، چ لە هەڵبژاردنی تایبەت و چ لە هەڵبژاردنی ئەمڕۆی گشتی لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق، خوێندنەوە چییە بۆی؟ بە ناوی خوای گەورە و میهرەبان. سەرەتا سڵاو لە بەڕێزت و سڵاو بۆ سەرجەم بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. تەبعەن هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان وەک ئاگادارن لەسەر ئاستی عێراق بێ لە هەرێمی کوردستان، دوای تێپەڕبوونی چەندین ساڵ بەسەر خولی ڕابردووی ئەنجومەنی پارێزگا، ئەمە هەڵبژاردنێکی گرنگە لەو ڕوانێ گرنگترە لەو ڕوەی کە 2 ساڵ و تەقریبەن 8 ڕۆژ تێئەپەڕێت بەسەر هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق کە لە مانگی 10ی 2021 ئەنجام دراوە، واتە ئەکاتە 2 ساڵ و 2 مانگ، کە ئەمەش دیسانەوە هەڵوێستێکی گرنگترە بۆ هاوڵاتیانی عێراق تاوەکو لە ماوەی ئەم 2 ساڵەی ڕابردوو وەکو جۆرێک لە هەڵسەنگاندن بۆ نوێنەرەکانیان لەسەر ئاستی پارێزگاکان کە بوون بە ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق، ئێستا بێن لەسەر ئەساسی ئەو هەڵسەنگاندنەیان بۆ 2 ساڵی ڕابردووی نوێنەرەکانی شارەکان لە پەرلەمانی عێراق دەنگ بدەن بە ئەو پاڵێوراوانەی کە ئێستاکانە خۆیان پاڵاوتوە بۆ ئەنجومەنە خۆجێیەکان لەسەر ئاستی پارێزگاکان. کاک جەبار، هەڵسەنگاندنت بۆ کۆمسیۆن چۆنە لەم هەڵبژاردنەدا؟ دەوترێت یانی ئەوەی لە تایبەتا بینیمان قسەی زۆر لەسەر کرا کە ئەم هەڵبژاردنە جیاوازتر بووە لە هەڵبژاردنەکانی دیکەی کە لە تەواوی عێراقا بەڕێوە چووە و ئەوەنەی بینیوتە ئەمڕۆ لە دەنگدانی گشتی، ئەو ئامادەکاریانەی پێشتر کۆمسیۆن کردبووی لە ئەمڕۆیە دەرکەوتووە، جیاواز بوو لە هەڵبژاردنەکانی دیکە یان چۆن هەڵیەسەنگێنی ئامادەکاریەکان؟ بەڵێ، تەبعەن هەم هەڵبژاردنە جیاوازە لە هەڵبژاردنەکەی ڕابردوو، با بڵێین لە کۆتا هەڵبژاردن کە کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق کە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە لە 2022 کردوێتی بە چەند خاڵێک. لە ڕووی تەکنیکیەوە یەکێ لەو گۆڕانکاری و جیاوازیانە ئەوەیە کە لە هەر وێستگەیەکی دەنگدان، واتە لە هەر ژوورێک لە مەحەتەیەکی دەنگدان، دوو کامێرەی چاودێری زیرەک دانراوە کە لە کاتژمێر 7 تاوەکو جیاکردنەوەی دوا وەرەقەی دەنگدان بە شێوازی ئەلکترۆنی و بە دەستیش هەموو ئەمانە تۆمارەکات، واتە هەموو ئەم پرۆسێسە تۆمارەکات ئەگەر تا کاتژمێر 12ی شەویش بخایەنێت، کە ئەمە بۆخۆی گۆڕانکاریەکی گرنگە و چاودێریەکی وردە و لە قۆناغی داهاتووترا هەر لایەنێک یاخود هەر لیستێک، هەر پارتێکی سیاسی، هەر کاندیدێک و پاڵێوراوێک سکاڵای هەبێ لەسەر هەر وێستگەیەکی دەنگدان ئەتوانرێت لە ڕێی ئەم کامێرانەوانێ، لە ڕێی flash memory کامێرەکانەوە سەرجەم پرۆسێسەکە جارێکی تر هەڵسەنگاندن بکرێتەوە و دووبارە ببینرێتەوە بۆی بزانن لە کوێ خروقات کراوە. خاڵی دووهەم وەکو گۆڕانکاری و خاڵی جیاوازی لە هەڵبژاردنەکانی ڕابردوو بریتی بووە لە ئەوەی کە ئەمجارە هاوڵاتیان و دەنگدەران تەنها بە کارتی بایۆمەتری ئەتوانن دەنگ بدەن. لە هەڵبژاردنەکانی ڕابردوو لە عێراق دوو جۆر کارتی دەنگدان هەبوو، کارتی دەنگدانی ئەلکترۆنی هەبوو و کارتی دەنگدانی بایۆمەتری هەبوو. پێناسەیەک بۆ ئەم دوو جۆرە کارتە، چونکە ئێمە وەکو هاوڵاتیانی هەرێمی کوردستان بۆی هۆشیاریەک بدەین بە ئەوانیش لە هەمان کاتە، لە هەڵبژاردنی ڕابردوو کارتی ئەلکترۆنی ئەوەیە کە هەموو داتا و زانیاریەکانی هاوڵاتی و دەنگدەری تیایە بەبێ وێنەی هەڵگری ناسنامەکە، بەڵام کارتی بایۆمەتری ئەوەیە کە هەموو داتا و زانیاریەکانیشی تیایە بە وێنەی ئەو کەسەی کە هەڵگری کارتەکەیە، ئەمەش بۆ خۆی ڕێگریەکی گرنگتر و باشترە بۆ بەکارهێنانی کارتی دەنگدان هی هاوڵاتییەک کە نەچووە کارتەکەی وەرگرێتەوە یاخود دەری هێناوە و وەرنەگیراوەتەوە لەلایەن هاوڵاتیانی ترەوە کە لە خولەکانی ڕابردووەمان بینی لەلایەن هەندێک هێز و پارتی سیاسی و هەندێک لایەنەوانێ یاری و تەلاعوب بەم کارتی ئەلکترۆنیە ئەکرا، بۆیە ئەمجارە کارتی بایۆمەتری تەنها کارتە کە بەکارئەهێنرێت. خاڵێکی تری جیاکەرەوە ئەویش ئەوەیە کە لەم هەڵبژاردنەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراقا ئەوەیە کە جیهازی. ئامێری هەژمارکردنی دەنگەکان کە پێی وترێ جهاز تسریع نتایج الانتخابات لە هەڵبژاردنەکانی ڕابردووە تەنها ئیعتیماد لەسەر ئەم ئامێرە کرا لە 2018، لە 2021 بۆ ئەوەی متمانە بگێڕدرێتەوە بۆ لایەنە سیاسیەکان و هاوڵاتیانیش، کۆمیسیۆن هەڵسا لە هەر بنکەیەکی دەنگدان کە پێکهاتووە لە چەند وێستگەیەکی دەنگدان، یەکێک لە وێستگەکانی بە شێوەی قورعە دیاری کردبوو، فەرزی یەدەویشی بۆ کرا، واتە ئەنجامەکان بە دەستیش یەکلایی کرانەوە. تاوەکو ئەگەر گۆڕانکارییەک هەبێت لە ئەنجامی ئەلکترۆنیەکە لەگەڵ یەدەویەکە ئەوا تەعمیمی کرد بەسەر هەموو وێستگەکانی ئەو ناوەندەیا هەموویان فەرزی یەدەوی بۆ بکرێن، خۆ ئەگەر جیاوازیش نەبوو ئەوا ئیعتیماد لەسەر ئەنجامە ئەلکترۆنیەکە ئەکرێت. ئەمجارە بۆ دڵنیابوونی زیاتری دەنگدەران و پارتە سیاسیەکان و مونافیسەکان لە سەرجەم وێستگەکانی دەنگدانا ئیعتیماد لەسەر واتا فەرزی ئەسوات بە ئەلکترۆنیش ئەکرێ و بە شێوەی کە دەنگدانی جیاکردنەوەی دەنگەکان بە دەستیش ئەکرێت. ئەمە سێ گرنگترین خاڵی جیاکەرەوەی ئەم هەڵبژاردنەن لە ڕووی تەکنیکییەوە. بەڵام ئەمە مانای ئەوە نییە کە پرۆسەی هەڵبژاردن بە بێ کەموکووڕی بڕوا، چ لە ڕووی فەنی و تەکنیکی چ لە ڕووی لۆجستی و پێداویستیەکانی کۆمیسیۆن، کە بەداخەوە لە ڕۆژی شانزەی مانگا لە دەنگدانی تایبەتا بینیمان کە تا کاتژمێر دوانزەی شەویش نەتوانرا لە سەتا حەفتای وێستگەکان و ناوەندەکانی دەنگدان نەتوانرا ئەنجامەکان بە ڕێگەی ئەلکترۆنی بە لە ڕێی ئامێری ڤیساتەوە بنێرن بۆ بنکەی وەتەنی مەکتەبی وەتەنی لە بەغا کە ئەمەش بۆ خۆی گرفتێکی تەقەنی بوو. بەڵام تا ئەمڕۆ لە کاتژمێر سێ کە مەجلیسی مفەوەزین لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیە واتە تەقریبەن سەعاتێک پێش ئەوەی بێنە ناو ستۆدیۆوە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیان کرد ڕاگەیان کە ئەڵێن هەتاوەکو ئەم کاتە هیچ گرفتێکی تەکنیکیمان نییە ئامێرەکان بەبێ گرفت ئیش ئەکەن و تەبعەن شەوی ڕابردووش ڕوونکردنەوەیەکیان بڵاو کردەوە کە سەرجەم ئامێرەکان ئەو گرفتەی کە لە دەنگدانی تایبەت ڕوویداوە لە دەنگدانی گشتیا ڕوونادات و دووبارە نابێتەوە. بەڵام ئێمە ئەو خەلەلەمان لە زۆربەی پەیامنێرەکانمان لە بنکەکانی دەنگدانەوەیان گواستەوە کە ئەو کارتەی بە دەنگدەرەکەیە پەنجەمۆر ناخوێنێتەوە یانی دەنگدەرێکی زۆر زۆر لە کەرکوک ئەم حاڵەتە بەدی کرا ئەم خەلەلە چییە بۆچی؟ خۆی لە ڕاستیا ئەم خەلەلە لە جارەکانی پێشووشا هەر هەبووە، کاتێک هاوڵاتی کە ڕۆشتۆتە بنکەیەکی تۆماری بایۆمەتری لە ماوەکانی پێشووتر بڵێین لە ساڵێک پێش ئێستا یا چەند مانگێک پێش ئێستاکانە کە کۆمیسیۆن هەڵمەتێکی گەورەی ڕاگەیاند بۆ ئەوەی هانی هاوڵاتیان بدات تا بچن تۆماری بایۆمەتری بکەن. تۆماری بایۆمەتری بۆ دەرکردنی ئەم کارتی بایۆمەتریە کە تۆ ئەمڕۆ وەکو هاوڵاتیەک ئەتوانی بچی مومارەسەی مافی خۆتی پێ بکەی کە بەشداری کردنە لە دەنگدان. ئەو ڕۆژەی کە تۆماری بایۆمەتری کراوە ئەسڵ وایە لە دوای داخڵ کردنی داتاکان و وێنەی هەڵگری کارتەکە ئەبێ پەنجەمۆری هەر دە پەنجەکەی وەرگیرابێت. لەوانەیە یەکێ لە گرفتەکان ئەوە بێت کە ئەو کاتە پەنجەمۆرەکان باش وەرنەگیرابن. ئەی چۆن ئەو کارتەی پێ دراوەتەوە کاک جەبار ئەگەر پەنجەمۆرەکەی بە باشی وەرنەگیرابێ؟ ئەو کارتە کاتێک پێ ئەدرێ کە تەواوی پەنجەمۆرەکان سابت بووبن. بەڵێ بە دڵنیاییەوانێ خۆی ئەسڵ وایە بێ هەر دە پەنجەمۆرەکەی خوێندبێتیەوە لە ئامێرەکە و لە database ەکەیا تۆماری کردبێت بۆ ئەوی بچێتە ناو کارتی بایۆمەتریەکەوە و کاتێک ئەم کارتی بایۆمەتریە داخڵی جیهازی عودەی تەحەقوقی ئەکەی لە هەر وێستگەیەکی دەنگدان کە کارمەندی یەکەمی وێستگەکان لەسەریەتی کە پێی ئەڵێن مەسئولی تەعریفی کە لەگەڵ کارتی بایۆمەترەکە ئەکرێتە ناو ئامێرەوانێ یەکسەر لە دوای موتابیق کردنی زانیاریەکان و ئەوانە یەتە سەر قۆناغی تەحقیق کردنی بەسمە واتە پەنجەمۆر ئەبێت ئەم دە پەنجەمۆرە یەکێکیانی خوێندبێتیەوانێ ئەگەر نەیخوێنێتەوە ئەوە گوتم لەوانەیە هۆکاری یەکەمی نەخوێندنەوەکەی ئەم ئەوە بێت ئەگەر ئەوە نا ئەوە بە دڵنیاییەوە هۆکاری دووەمی ئەوەیە کە لەوانەیە تەعریف کردنی سەرجەم زانیاری و داتاکانی هاوڵاتیانی دەنگدەر لە هەر وێستگەیەکا، ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەو کۆمپانیا و بۆ کۆمسیۆن کە ئەبێ لە دواییا ڕوونکردنەوەی قەناعەت پێکەر بدات بە سەرجەم هاوڵاتیان و بە لایەنە سیاسیەکانیش و بە ڕکابەرەکانیش بۆ هەڵبژاردن، چونکە ئێستا لەوانەیە لە شارێکی وەکو کەرکوک پێکهاتەیەک لە پێکهاتەکان چ کورد چ تورکمان چ عەرەب، وا لێکی بداتەوانێ کە ئەمە موئامەرەیەکە بەرامبەر بە دەنگدەرەکانی ئەو کراوە کە لە ڕاستیا مافی خۆیەتی ئەم گومانە بەرێ، بەڵام ئێمە تەبعەن وەکو چاودێرەکان و وەکو شارەزایان لە ڕاستیا بە هۆکارێکی تەکنیکی ئەزانین کە وەک وتم ئەبوایە کۆمیسیۆن ئەمەی بوتایە. تەبەن ئەمە ئەبەستمەوانێ بەو گرفتەی کە ڕۆژی شانزەی مانگ ڕوویدا ئەویش ئەوە بوو کە گوایە کۆمیسیۆن لە ڕووی تەکنیکیەوانێ وتیان هەندێک لەو زانیاری و داتایانە باش تەعریف نەکراون لەسەر ئامێرەکان هەر ئەوەش بۆتە هۆکاری ئەوەی کە نەتوانرێت زانیاریەکان بە ئامێری ڤیسات بیخوێنێتەوانی و بیکا بە ڕاپۆرت و تا دوانزەی شەو تەئخیر بوون و کوا بێ ئەمە بنێردرێت بۆ بنکەی تەدقیق لەوێ تەدقیق بکرێ. کە لە ڕاستی ئەگەر ئەم سیناریۆیە دووبارە ببێتەوانێ بە هەمان شێوە، گومان ئەخرێتە سەر ئەنجامی هەڵبژاردنەکانیش، چونکە هەر گواستنەوەی سندوقی دەنگدان بەبێ ڕاپۆرتی ئەلکترۆنی و بەبێ جیاکردنەوەی دەنگەکان بە شێوەی دەستی و گواستنەوەیان بۆ بنکەی وردبینیکردن، هاوڵاتیان و لایەنە سیاسیەکان ئەکەونە گومانەوە لەوەی کە تەلاعوب بە ئەنجامەکانی هەڵبژاردنەوە بکرێت کە ئێمە ئومێدەوارین ئەمە ڕوونەدات. تەبەن من لە بەیانیە لە ڕاستیا لە کەناڵێکی تری ڕاگەیاندن ئەم ڕوونکردنەوەم نەدا، چونکە وتم لەوانەیە کاریگەری سلبی بکاتە سەر هاوڵاتیان و نەڕۆن بۆ دەنگدان. بەڵام ئێستا لە کۆتاییەکاناین، ئومێدەوارم کۆمسیۆن بە تایبەت لە دوای ئەو کۆنگرە ڕۆژنامەنووسیەی کە ڕایگەیاندووە ئەڵێ لە ڕووی تەکنیکی و فەنییەوە ئامێرەکانمان بە جوانی ئیشەکەن و سەراحەتەن ئەوەش بڵێین ڕۆژی شانزەی مانگ ژمارەیەکی زۆر لە ئامێرەکان بە تایبەت جیهازی تسریعی نتایج انتخابات نەکەوتنە ئیش، بەڵام ئەمڕۆ ئەوەی کە لای ئێمە بوو ئاخر تەقریر تا کاتژمێر نۆ بە دەست ئێمە گەشت وەکو ڕێکخراوەکان و چاودێرەکان لەسەر ئاستی عێراق کە دەنگدانی گشتییە کە چەندین قات وێستگە و بناوەندەکانی دەنگدان زیاترن لە دەنگدانی تایبەت، بەراورد بەوە ژمارەیەکی زۆر زۆر کەم لە ئامێرەکان گرفتی ئیش نەکردنیان هەبووە. ئومێد دەکەین هەر ئەمە ببێتە هۆکاری ئەوەی کە بۆ دوای کاتژمێر شەشی ئێوارەش کە ئەنجامەکان دەستەکرێت بە بڵاوکردنەوە و ڕاگەیاندنیان، ئەو خەلەلە هونەری و تەکنیکیە دووبارە نەبێتەوە. کاک جەبار تەنها نەخوێندنەوەی پەنجەمۆر مافی ئەوە دا بە کۆمسیۆن کە ئەو کەسە مافی دەنگدانی نییە، هەموو زانیاریەکان تەواو کارتەکەی پێیە، وێنەی لەسەرە، پێشتر لە کۆمسیۆن دەری کردووە، هەموو زانیارەکانی تەواو دروستە، بەڵام پەنجەمۆرەکەی نایخوێنێتەوە، مافی ئەفەوتێ؟ بەڵێ مافی ئەفەوتێ، چونکە کۆمسیۆن تەعریفی ئەو جیازانە و ئامێرانە وا کراوە کە بۆنمونە ژمارەی ئەو هاوڵاتیانەی کە ئەتوانن لە وێستگەیەکی دەنگدان دەنگ بدەن کە بریتی بێت لە 450 هاوڵاتی دەنگدەر، تەنها 5% ی ئەم 450 هاوڵاتیە ئەتوانن بە بێ خوێندنەوەی بەصمە کە پرۆسەیەکە پێی وتێت تخطی بصمە واتە تێپەڕاندنی پەنجەمۆر ئەگەر ڕێ عەفوەن ئەگەر ڕێژەکە لەو 5% ە تێپەڕی واتە لە 450 ئەکاتە 23 هاوڵاتی لەو وێستگەیە ئەگەر ڕێژەی ئەو هاوڵاتیانەی کە پەنجەمۆرەکەیان ئامێری عودەی تەحەقوقی نایخوێنێتەوانە لە 23 هاوڵاتی تێپەڕی ئەو خزمەتگوزارییە کە پێوتێ تێپەڕاندنی پەنجەمۆر پێشکەش ناکات، بۆیە ئەو هاوڵاتیە بە داوای لێبوردن و بەداخەوە ناتوانێت بەشدار بێت لە پرۆسەی هەڵبژاردن و ئەبێ بچێتە دەرەوەی پرۆسەی هەڵبژاردن. ئەوە تەعلیماتی کۆمیسیۆنە و ئیجرائاتە لە ڕووی هونەرییەکەیەوە کۆمیسیۆن ئامێرەکەی ئاوا تەعریف کردووە، ئاوا بەرمەجە کراوە. باشە باس لە لەدەستدانی دەنگ ئەکرێ لە کەرکوک بە دیاریکراوی، ئەم لەدەستدانی دەنگە چۆنە بە تایبەت بۆ کورد؟ یانی لە ڕاستیا ئێستا بەوە بە نسبەت ئەگەر نمونە لەبەرەی یانی ئێمە وەکو هاوڵاتیەکی کورد کە لە شاری سلێمانی دانیشتوین ئێستا قسە لەسەر پارێزگای کەرکوک ئەکەین لەوانەیە پێمان خۆش بێت زۆرترین ڕێژەی بەشداریکردن لە گەڕەکە کوردیەکان بێت چونکە لەوانەیە ململانێکە جیاواز بێت لە پارێزگای کەرکوک بەراورد بە پارێزگای بەغا یا پارێزگای نەجەف یان کەربەلا یا بەسرە یان میسان یان ئەنبار یا هەر پارێزگایەکی تر بۆ لەبەرئەوەی پێکهاتەکانی ئەو شارە، هەرسێ پێکهاتە، ئەیانەوێت لە ڕێی دەنگدان و شەرعیەتی هەڵبژاردنەوانە کە پرۆسەیەکی تەواو دیموکراتیە، وێنەکە بگوازنەوە بۆ ناوخۆی عێراق و بۆ دەرەوەی عێراقیش کە ئەوە هاوڵاتیەکانی ئێمەن نوێنەرایەتیان دەنگیان داوە بە نوێنەرەکانیان. بۆیە لەم حاڵەتەیا هەر پێکهاتەیەک زۆرترین دەنگدەری بچێتە سەر سندوقی دەنگدان، ڕێژەی دەنگی ئەو پێکهاتەیە زیاتر ئەبێت. و هەمووشمان ئەزانین کە لە دوای کاتژمێر شەش کە پرۆسەی دەنگدان وەستا، دەستئەکرێت بە جیاکردنەوەی دەنگەکان. کۆمسیۆن میکانیزمێکی هەیە بۆ گۆڕینی دەنگ بۆ کورسی کە پێیوترێت هاوکێشەی سانت لیگۆ کە لە عێراق ئەم سانت لیگۆیە گۆڕاوە بۆ سانت لیگۆی موعەدەل واتە کە ئەوە پرۆسەیەکی بیرکارییە ئەکرێت لە یان دوای ئەمە بچینە سەری کە ئەویش ئەوەیە زۆر باشە. هەتاوەکو ڕێژەی دەنگدانی هەر پێکهاتەیەک زیاتر بێت یا هەر لیستێک زیاتر بێت ئەوا لە دا لە پرۆسەی بیرکاری دابەشکردنی گۆڕینی دەنگەکان بۆ کورسی لە ساتلیگۆی موعەدەل کە دابەشی یەک point حەوت دوایی دابەشی سێ دوایی دابەشی پێنج دوایی دابەشی حەوت دابەشی نۆ تاوەکو ئەوە زیاتر ئەڕوات هەتا ژمارەکان زۆرتر بن کورسی زیاتر ئەباتەوانێ بۆیە لێرەیە ئێستا لایەنە سیاسیە کوردیەکان وەک پێکهاتەی کورد و عەرەب و تورکمانیش لە کەرکوکە، ترسی ئەوەیان هەیە ئەگەر هاوڵاتیەکانیان، دەنگدەرەکانیان وەکو پێکهاتە نەڕۆنە سەر سندوقی دەنگدان، ئەوە دەنگەکانیان ئەفەوتێت و بەو هاوکێشەی سانتلیگۆی موعەدەلە کەمترین کورسیان بەربکەوێت. دەست خۆش کاک جەبار ئەگەڕێمەوە لات دەچمە لای پەیامنێرانمان لە کەرکوک چیا نوری لەگەڵمایە چیا سڵاو لێ بێت. بە دیاریکراوی کاتژمێرێک زیاتر کاتژمێر و چارەکێکمان ماوە بۆ داخستنی بنکەکانی دەنگدان. ڕێژەی بەشداری چۆن بووە لە ماوەی دەستپێکردنی بنکەکانی دەنگدان؟ بەڵێ سڵاوتان لەبێت مامۆستا سالار. ڕێژەی دەنگدان ئەو ڕێژەیە کە کۆمیسیۆنی هەڵبژاردنەکان بڵاوی کردوێتەوە کاتژمێر 12 بڵاوی کردوێتەوە 32% بووە، لەبەرەوەی کۆمیسیۆن عادەتەن لە کاتژمێر 12 ئامارێکەدا، لە کاتژمێر 6ی ئێوارە لە کاتی داخستنی بنکەکانی دەنگدان ئامارێکی دیکە ئەدا. ئەوەی کە ئێستا بڵاو بووەتەوە لەسەر ڕێژەکان لەسەر ئامارەکان ئەمە نافەرمیە، لەبەرەوەی کۆمیسیۆن فەرمی بڵاوی نەکردوێتەوە. ئێمە چاوەڕێین کاتژمێر 6، بەڵام بەپێی زانیاریەکانی ئێمە پرسیارمان کردووە لە پارێزگاکانی ناوەڕاست و خوارووی عێراق زۆرترین ڕێژە، بەرزترین ڕێژە کەرکک تۆمار کراوە کە نیوەڕۆ 32% بووە. بۆیە چاوەڕوان ئەکرێت ڕێژەیەکی بەرچاوتر لە کەرکک ڕێژەکە بەرز بێتەوە و ڕێژەیەکی باش تۆمار بکرێت، لەبەر ئەوەی هاوڵاتیەکی زۆر ڕووی کردوتە بنکەکانی دەنگدان. ئەمە لە کاتێکدایە کە هاوڵاتیەکی زۆر لە کاتی چوونی بۆ بنکەکانی دەنگدان کێشەی پەنجەمۆرەیە. ئەمە تاکو ئێستا کۆمیسیۆن یعنی کەمتر ینی کاتژمێرێک و 15 خولەک ماوە بۆ داخستنی بنکەکانی دەنگدان، تاکو ئێستا و کێشەیە چارەسەر نەبووە. چارەسەرێکیان خستە ڕوو کە بارکۆدێک لە پشتی ئەو کارتی دەنگدانەیە دەتوانرێ ئەگەر پەنجەمۆری ئەو هاوڵاتیە نەیخوێندەوە دەکرێ بەو بارکۆدە جیازە ئەو ئامێری ئەلکترۆنی ئەو بارکۆدە بخوێنێتەوە دەنگ بدا، بەڵام ئەوەش سەرکەوتوو نەبوو. بۆیە تاکو ئێستا ئەوەی کە گرفتە لە بەردەم دەنگدەرانی کەرکک ئەو هاوڵاتیانەی ڕوو دەکەنە بنکەکانی دەنگدان، کێشەکە ئەو کارتی دەنگدانەیە و ئەو پەنجەمۆرەیە کە نایخوێنێتەوە، کە ناخوێنێتەوە بۆیە مافی دەنگدانی نییە. وەکو باسم کرد کاتژمێرێک و چەند خولەکی ماوە بۆ داخستنی بنکەکانی دەنگدان. کەسانی کاوە ئەو گرفتیانەیە ڕێژەکە بەرزە، ڕێژەکە بەرزە ئەو خەڵکانەی ئەو دەنگدەرانی کە دێن بەڵام پەنجەمۆر نایخوێنێتەوە گەڕێنەوە. یەک کاتا 50 کەس لە وێزگە هەبووە، 50 کەس بە یەک جار چوونەتە بنکەکە لە ماوەی کەمتر لە نیو کاتژمێر 50 کەس چوونەتە بنکەکە. کێشەیان هەبووە لە نەخوێندنەوەی پەنجەمۆر، کە کێشەیان هەبووە نەیانتوانیوە دەنگ بدەن، دێن گلەیەکەن لە لای ئێمە لە بنکەیەکی دیکە چوونە لە بەردەم بنکەکە کۆبوونەتەوە کە ئەوان ناتوانن دەنگ بدەن، مافی دەنگدانیان نییە. ئەمە یەک لەو گرفتانە. گرفتێکی دیکە قەرەباڵغی بەردەم بنکەکانی دەنگدانە، بە تایبەتی ئەم بنکەیە کە من لێم بنکەی ئامادەیی گەرمیانە. ئەم بنکەیە لەسەر شەقامی سەرەکی ناو گەڕەکی شۆرجەیە، خەڵکێکی زۆری کوردی لێیە، قەرەباڵغێکی یعنی قەرەباڵغێکی بێشومار دروست کراوە. لەبەر ئەوەی هاوڵاتی ئەگەر ئێستا کە کاتژمێرێکی ماوە هاوڵاتی بیەوێ بێت بۆ دەنگدان بە نیو کاتژمێری دیکەی زیاتر ناگاتە بنکەکە، لەبەرەوەی قەرەباڵغێکی زۆر دروست کراوە هاوڵاتی ناتوانێت بگاتە ئێرە. ئەمە هۆکارێکە بۆ ئەوەی هاوڵاتی نەتوانێ و ئەو وێنانە دەبینێ کە قەرەباڵغیە ناوێرێ ناتوانێ بێ بۆ بنکەکە. ئەمەش گرفتێکی دیکە. بە گشتی تاکو ئێستا لە ناو بنکەکان یعنی پرۆسەکە بەڕێکی بەڕێوەچێ، بەڵام ئەوەی کە لە دەرەوەی بنکەکانە پێشێلکاریە، قەرەباڵغی دروستکردنە، بەرزکردنەوەی وێنەی کاندیدە، بەرزکردنەوەی ئاڵای حزبە لەم نزیکی بنکەکان. بۆیە ئەمە بەشێکە لەو گرفتانەی کە هەم هاوڵاتی نەتوانێت بێ بۆ دەنگدان، هەم ڕێگاکان قەرەباڵغ بووە بەهۆی ئەو قەرەباڵغیانەی کە دروست بووە، هەم بارکۆدەکان کێشەی تایە، هەم پەنجەمۆرەکان گرفتی تایە. ئەمە هۆکارێکە و ئەمەش کاریگەری هەبووە لەسەر دەنگدانی ئەم بنکەیە. بە تایبەتی ئێمە لەم بنکەیە کە بنکەی گەرمیانە لە گەڕەکی شۆرجە 100% کووردە، ژمارەی دەنگدەر لەم بنکەیە ئەوەی کە مافی دەنگدانی هەیە 3483 کەس مافی دەنگدانیان هەیە، بەڵام تاکو ئەم کاتژمێرە کەمتر لە 2000 کەس دەنگی داوە لەم بنکەیە. ئەمەش یعنی زیاتر لە 1500 کەس نەهاتون لەم بنکەیە دەنگ بدەن. بەم کاتژمێرەش لەوەیە ئەو پەڕی بۆ نمونە کەمتر لە 200 کەسی دیکە بێن بۆ دەنگدان و ئێستا کاتژمێرێک ماوە. ئەمانە هەمووی گرفتن لە بەردەم پرۆسەکەوە. هاوڵاتێکی زۆر هاتوونەتە ئێرە، تەقەکردن هەیە لە بەردەم بنکەکان، کۆبوونەوەی خەڵک هەیە لە بەردەم بنکەکان. ئەمانە وای کردووە کە هاوڵاتیان نەتوانن بگەنە شوێنی دەنگدان. هۆکارەکە بایکۆتکردنی هەڵبژاردنە یاخود نەخێر کە حاڵەتەکە بینێت بۆیە نان بۆ دەنگدان، باز لە چیە کرێ؟ بەشێکی بایکۆتە، بەشێکی بایکۆتی. دەنگدانە، بەشێکی ناتوانێ بێ، بەشێکی بێتاقەتە، یانی ئێمە گوێمان لێ بۆ نایەن بۆ دەنگدان، بەڵام لە دوای نیوەڕۆشەوە پرۆسەکە باشتر خەڵک هاتووە بۆ دەنگدان، بەڵام ئەوەی کە هەیە رێژەکە کەمترە، لە مەنتیقە عەرەبی و تورکمانەکان لە بڵندگۆی مزگەوتەکانەوە بانگ کراوە کە هاوڵاتی بچێ بۆ سەر سندوقەکانی دەنگدان، ئەوەی هەیە لە گەڕەکە کوردیەکان لە چاو گەڕەکە عەرەبی و تورکمانەکان باشترە، بەڵام لە ماوەی رابردووشدا لە ماوەی ئەم ماوەی کە بانگەشەی هەڵبژاردن بووە هەوڵێک هەبووە بۆ بایکۆتکردن و یعنی هەڵمەتێک هەبووە لە سۆشیال میدیا بۆ بایکۆتکردنی دەنگدان لە کەرکک لەبەر ئەوەی کۆمەڵی خەڵک پێی وایە بایکۆت چارەسەرە، بەڵام وەکو کۆمەڵی دادگەری لە پەیامی ینی لە پەیامێکیدا ئەمڕۆ لە دوای نیوەڕۆ ڕایگەیاند کە بایکۆت چارەسەر نییە، پێویستە هاوڵاتیان بچنە بنکەکانی دەنگدان تاکو ئێستەشی لەگەڵ بێ. کۆمسیۆنی هەڵبژاردنەکان داوای کردووە ئەم کاتژمێرەی ماوە ئەوەی کە نەچووە کارت وەربگرێتەوە بگا بە کۆمسیۆنی هەڵبژاردنەکان لای بەڕێوبەرایەتی پەروەردەی کۆنی کەرکوک بچن کارتەکانیان وەربگرنەوە، مافی دەنگدانیان هەیە بتوانن بەم کاتژمێرە، ئەگەرنا کاتژمێری شەشی تەواو سەرجەم بنکەکان داخرێ و ئەو ئامێرە ئەلکترۆنیەی کە باست لەوە کرد لەو بنکەی تۆی لێی تەقریبەن نیوەی نەهاتووە بۆ دەنگدان ئەم ئەمە نموزەجێکی بنکەکەی تۆیە ئایا زانیاریت هەیە لە بنکەکانی دیکەش هەمان ڕێژە بەو شێوازە خەڵکی بەشداری کردووە؟ زۆربەی بنکەکان لە لە بە گشتی لە سنووری پارێزگای کەرکوک زۆربەی بنکەکان بەم جۆرە بووە، یانی دەنگێکی زۆر خەڵکێکی زۆر نەهاتووە بۆ دەنگدان، نەچوون بۆ دەنگدان و وەکو باسیشم کرد پەنجەمۆریان ناخوێنێتەوە، هەندێ لەو هاوڵاتیانە پێشنیوەڕۆ هاتوون پێیان وتراوە بچن دوانیوەڕۆ بێنەوە بەشک و چارەسەری ئەبێ، دوای نیوەڕۆش جارێکی دیکە هاتۆتەوە چارەسەر نەبووە، بۆیە کە چارەسەر نەبووە بە ناچاری ڕۆشتۆتەوە دەنگی نەداوە. بنکەکانی دیکەش ئێمە لە ڕێی بریکارەکانمانەوە هەواڵمان پێدەگا کە بنکەکانی دیکەش چۆڵن و دەنگدان بنکەکانی دیکە بەشێک لە بنکەکان بەشێ لە گەڕەکەکان تێکەڵەیە بە هەرسێ پێکهاتەکە بەڵام ئێرە کە بنکەی گەرمیانە یعنی لە سەتا سەتی کوردە دانیشتوانەکەی بەو جۆرەیە لە ناوچەکانی تر لەوەیە ڕێژەکە لەم سنوورانەی کە کوردنشینن کەمتر بێ لەبەرئەوەی عەرەب و تورکمانەکانیش کێشەی نەچوونی هاوڵاتیانیان هەیە بۆ دەنگدان ئەوانیش بانگیان کردووە کە خەڵک بچێ بۆ دەنگدان. بەڵام بەگشتی ڕێژەکە لە کەرکوک لە چاو پارێزگاکانی خوار و ناوەڕاستی عێراق ڕێژەی کەرکوک بۆ دەنگدان بەرزە و پێشبینی ئەکرێ لە کاتژمێر شەش کە کۆمسیۆنی هەڵبژاردنەکان بە فەڕمی ڕێژەکە ڕادەگەیەنێت لە چاو پارێزگاکانی دیکە بەرزتر بێت. دەست خۆش چیا نوری لە کەرکوکەوە سوپاس بۆ گواستنەوەی زانیاریەکانت. وێنەمان بۆ بگوازیتەوە لە ڕێگەی کامێرەمانەکەتەوە زۆر زۆر سپاس. لە پردێ ئیدریسم لەگەڵایە. ئیدریس سڵاو لێ بێت. نوێترین زانیاری لە پردێ. بەڵێ سڵاوتان لێبێت کاتتان باش. کاتژمێرەکانی کۆتایە کاتژمێرێک و تەنها دەخولێکێک ماوە بۆی کە پرۆسەی دەنگدان و هەڵبژاردن کۆتایی بێت لە ئێستادا بنکەکان تەواو چۆڵ بوون و خاڵی بوون هاوڵاتیان مەگەر زۆر بە دەگمەن یاخود بە تاک تاک بێن بۆ بنکەکان بۆی دەنگ بدەن ئەگەرنا لە ئێستادا بنکەکان تەواو چۆڵی پێوە دیارە و دەوروبەری ئەو بنکەیە ئەو مەرکەزەی کە منی لێم تەواو چۆڵ بووە ئەوەش ئاماژەیە بۆی کە کاتژمێرەکانی کۆتایی و ئیتر خەڵک کەمتر ماوە یاخود ئەوەی کە نیازی بەشداریکردنی هەڵبژاردنی هەبووە کەمتر هەیە کە مابێتەوە و دەنگ بدات. ئامارێکم لە بەردەستدا هەیە لە کۆی ئەو دەنگانەی ئەو کەسانێکەوە مافی دەنگدانیان هەیە لە لەو بنکەیە کە ژمارەیان 2902 کەسە 2902 کەس 1609 کەسیان تاوەکو ئێستا دەنگیان داوە. من چوومە ژوورەوە لە بەڕێوبەری بنکەکەم پرسی ئەو کێشەی کە لە بەیانیەوە هەر هەیە سەبارەت بە نەخوێندنەوەی پەنجەمۆر کە ئاخۆ کێشەی پەنجەمۆر هەر بەردەوامە و ئەو کەسانەی کە لە بەیانیەوە هاتوون و دەنگیان نەداوە بەریای کراوی ئەو لە بەیانیەوە ئەوانەی کە هاتوون و پەنجەمۆرەکەیان نەیان خوێندۆتەوە زیاتر لە 200 کەسە. کە لە یەک بنکە بەراورد بەوەی کە تەنها لە بنکەیەک 200 کەسە ڕێژەکە زۆرە. لە یەک بنکە 200 کەس؟ بەڵێ لێ بەڵێ لە یەک بنکە تەنها لەم قوتابخانەی پشتی منەوە زیاتر لە 200 کەس ئەو خۆی ئەوەی بە منوت زیاتر لە 200 کەس کە ئەمە بۆ یەک بنکە زۆر زۆرە کە ئەو بنکەیەش شەش محەتەی هەیە. واتە کراوە دابەش کراون بەسەر شەش پۆلدا ئەو 2000 کەسە ڕێژەکان جیاوازی هەیە من یەکێک لەو هاوڵاتیانەی کەەوە بەیانی جارێک هاتبوو هاوڵاتی هەیە یانی ئەوە وەکو نمونەیەکی زیندووە لە بەردەستمدا بەیانی هاتووە دەنگەکە نەی خوێندوتەوە یاخود پەنجەمۆرەکەی نەی خوێندوتەوە دوانیوەڕۆ تۆزێک بەر لە ئێستا دووبارە هاتەوە بۆی کە بیەوێت بەشداری لە پرۆسەی دەنگدان بکات هاتەوە دووبارە پەنجەمۆرەکەی خۆی دانایەوە سەر جیازەکە ئامێرەکە بەڵام پەنجەمۆرەکە یاخود جیازەکە پەنجەمۆرەکەی نەخوێند کە ئەویش نیگەرانی هاوڵاتیی نیشاندا، گوتی من بۆ هاتووم کە دەنگ بدەم، بەڵام بەداخەوە بەهۆی نەخوێندنەوەی پەنجەمۆرەکە نەمتوانی دەنگ بدەم. بە دیاریکراویش وەکو ئەوەی باسم کرد زیاد لە 290 200 کەس ببورن زیاد لە 200 کەس هاتوون بەڵام نەیانتوانیوە دەنگ بدەن بەهۆی ئەوەی کە گرفت لە پەنجەرەکانیاندا هەبووە. ئەمانە زانیاریە کۆتاییەکانن لە لای من. لە دوای یەک کاتژمێری تر بە دڵنیاییەوە هەم ئاماری گشتی پردێ و هەم ئاماری ئەو هاوڵاتیانەی کەوا بەشداریان لە پرۆسەی دەنگدان کردووە و هەوڵیش دەدەین ئەو ئامارە بخەینە بەردەست کە ئەو هاوڵاتیانەی هاتوون بۆ دەنگدان بەڵام پەنجەمۆرەکانیان نەیان خوێندوتەوە. سپاس ئیدریس لە پردێ، سپاس بۆ گواستنەوەی زانیارەکانت. دەچینە قەرانجیر، ڕامیارم لەگەڵایە. ڕامیار سڵاو لێبێت، نوێترین زانیاری سەبارەت بە پرۆسەی هەڵبژاردن و ڕێژەی بەشداری هاوڵاتیان و ئەو گرفتانەی لە ڕووماڵی پێشترا بۆت باس کردم هەر بەردەوامە؟ بەڵێ سالار سڵاوتان لێبێ دیارە بەڵێ بە دڵنیاییەوە کێشەکە تاوەکو ئێستا هەر بەردەوامی هەیە ئەوەتا نزیک دەبینەوە لە کۆتایی پرۆسەی دەنگدان بەڵام کێشەکە تا ئێستا چارەسەر نەکراوە من کەمێک بەر لە ئێستا هەندێک زانیاری وەرگرت لە کۆمیسیۆنی ئێرە باسیان لەوە کرد گرفتەکە هەر بەردەوامی هەیە گرفتەکە لەوە سەرچاوەی گرتووە ئەو هاوڵاتیانەی کە پەنجەمۆرەکەیان نایخوێنێتەوە پێشتر دەوترێ پەنجەمۆرەکەیان تۆمار نەکردووە لە کۆمیسیۆن دەبوایە سەردانی بنکەکانیان بکردایە بۆی کە دڵنیا بنەوە لە گرفتی پەنجەمۆر یاخود نا بەڵام من کەمێک پێش ئێستا هاوڵاتیەکم وەرگر وتی هەر بەم کارتی دەنگدانە پێشتر بۆ دەنگدانی ئەنجومەنی نوێنەرانی عراق دەنگی داوە هیچ گرفتێکی نەبووە پەنجەمۆرەکەی هیچ گرفتێکی نەبووە توانیوێتی دەنگ بکات ئەم گرفتێک کە دروست بووە لەم جاریان بووە کە پرۆسەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگەکانی عراقەوە ئێستا بە نمونە هەر لە قەرەهەنجیر نزیکەی زیاتر لە دەوتێ 300 بۆ 400 کەس یانی زیاتریش ئەو ڕێژەیە لە مافی دەنگدان بێبەش بوون بەهۆی ئەوەی کە پەنجەمۆرەکەیان گرفتی تیا بووە نەیانتوانی. ئێستا من هاوڵاتیەکم لەگەڵ لەو نمون ڕامیار. لە تەواوی قەرەهەنجیر لە تەواوی قەرەهەنجیر نزیک دەبێتەوە دەوترێت لە 500 کەس کە ئەم گرفتەی هەبووە ینی من هەر ئەوەی کە لێرە بینم دەیان کەسم بینی کە لێرە و گرفتەیە بوو ئێستا نمونەیەک لەو کەسانی کە لێرە و گرفتەی هەبووە ئەم بەڕێزەیە با بچمە لای خۆی قسەم بۆ بکا سڵاو لێ بێ قوربان تۆ گرفتەکە و چی بوو بۆچی نەتوانی دەنگ بدەی؟ گرفتەکەی ئەوەمان هەبوو پەنجەمۆرمان ناخوێنەوە هەر منیش نەبووم هەر برا و کەس و کارم ئەوە تا ئیسە لێرە چا ئیسە هەر چاوەڕێکەن ئەیکەتە ناو وینەکەەوە نایخوێنێتەوە ناو هەیە نەوەکو وەو ناو هەیە بەڵام وەکو وین کە ئەیکەتە ناو جیازەکە و جیازەکە نایخوێنێتەوە هیچ ئەوانێک ئەوە زۆر هەر ئێمەش نین خەڵکێ زۆر هەیە لە من کە ڕەنگە بڵێم 200 کەس زیاتریش بەسەریشەوە بێ ئەوتە من خۆم دڕەنگە 20 نەفەر هەر لە عایلە و لە عیل خۆم ئەوە تا لێرە لە ماڵ ماڵ خۆمان و لەو ماڵانن دەنگ نادەن یعنی یعنی هیچتان دەنگتان نەدا لە عایلە دەنگمان وەڵا یەک دوو دوانێکی دەنگی دا بەڵامێکی ماوە دەنگی نەداوە چەند جار لێرە دەنگمان داوە ئەمە یەکەم جاریشمان نییە لێرە دەنگ دەین هەر لێرە دەنگمان داوە ئەو کێشەمانە زۆر هەر بەعام ئەو کێشەی گرتووەتەوە. خۆش بە یەکێک لەو هاوڵاتیانە بوو کە گرفتی هەبوو ینی ئەوانی تریش کە لێرن خەڵکی تریش لێرەیە سالار هەمان گرفتی هەبوو تۆ ئەگەر پێم بڵێ سڵاو لێبێت تۆ پێشتر هەنێ قسەمان کرد لەگەڵتا لەسەر و گرفتە چارەسەرکەیان نا تۆ لەسەر ئەو ئامێرەی پێم وابێت کە بۆ تەقیق و بڵێن پەنجەمۆر. نا تا ئێستا کێشەکە چارەسەر نەکراوە سەعات پێنجە یەک کاژمێر ماوەی دەنگدان ماوە لە کۆی 450 کەس 285 کەس دەنگی داوە کە 163 کات نزیکەی 30 کەس بێ پەنجەمۆر نەیخوێندۆتەوە نێردراونەتەوە ماڵەوە نیان کەس مافی دەنگدانیان بەکار بێنن لە بنکەیە 30 کەس نەیتوانیوە دەنگ کەس نەیتوانیوە دەنگ بدات. 23 کەسی ترش پەنجەی نەیخوێندۆتەوە، بەڵام بەپێی جیازەکە ئەتوانێت دەنگ بدات. ئەوترێت نزیکەی 120 هەزار کەس پەنجەمۆرەکانیان سڕاوەتەوە. ئەم بنکەیە چەند دەنگدەری تیا بووە؟ یانی. ئەم بنکەیە نزیکەی 4000 دەنگدەری زیاتر تیا بێت. ڕێژەیە چەنێ دەنگیان یاوە؟ لەو ڕێژەیە من تەنها ئیم حەتەکەی خۆمانم لایە 63% دەنگی داوە. بە گشتی ڕێژەی دەنگدان لە بنکەکە باش بووە؟ بە گشتی ڕەنگە بگاتە 70% بە نزیکەی. تەنها لەو بنکەیە؟ تا ئێستا. بنکانی ترتان نییە ئێوە لەسەر ئەو ئامێرانە؟ ئەنەیە ڕێژەی بەشداریکردن لە ئێستا لە نێوان 65 بۆ 70% بوو. گشتی لە قەرەهەنج. بە گشتی لەم وێستگەی ئەعدادی سەرکانی ئەوەندە بوو. دەست خۆش بێت سوپاس دەکەم. زۆر باشە دەست خۆش بێت. وەکو ئەم هاوڵاتیە باسی کرد ئەمە تەنها لە یەک وێستگەیە تەبعەن وانە دەست خۆش بێت سوپاس دەکەم. تەبعەن سالار ئەو زانیارانەی کە باسم کرد لەسەر ئەو بابەتە بۆ هاوڵاتیانی تریش وایە. خاڵە گیان ئێوە دەنگەکەتان کێشەی نەبوو پەنجە مۆرەکەتان؟ خوا بەزیاو بێ. زۆر باشە. وەک بەختم هەیە هەر شاسم هەیە ماشەڵا شاسم وەک نێرەکە دەزەڕێ هەر وا بکەی دەرچوو هەمووی دەخوا بەزیاو. باشە دەست خۆش بێ. من یانی قسەم کرد لەگەڵ بەشێکی تر لە کارمەندانی کۆمیسیۆن باسیان لەوە کرد ئەو هاوڵاتیانی کە کێشەیان هەیە بە تایبەتی لە پەنجە مۆرەکەیان سالە دوای ئەوە دوای ئەوەی کە دەنگدان تەواو بێت پرۆسەی دەنگدان دەبێت سەردانی بنکەکان بکەن و ئەو کێشەی کە هەیانە بۆیان چارەسەر بکرێت بۆی بە لە هەڵبژاردنی تر ئەو کێشیان بۆ دووبارە نەکرێتەوە و ئێستا کە نزیکە بینەوە لە کۆتایی پرۆسەی دەنگدان کێشەکە چارەسەر نەکراوە بە بێگومان بە چارەسەر نەکراوی شەر دەمێنێتەوە و تاوەکو ئەو کاتێک کە ینی دەنگدان تەوا بێ ئەم کێشەیە چارەسەر ناکرێت هاوڵاتیانەی کە گرفتیان هەبووە دەبێت سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن بۆی گرفتیان بۆ چارەسەر بکرێت. سوپاس پەیامنێرمان ڕامیار ویستم ئەوە بپرسم کە گڕوتینی بنکەکانی دیکە تۆ لەو بنکەی باس لەوە دەکرێت لە قەرانجیر زیاتر لە چوار بنکە هەیە بۆ دەنگدان. ڕێژەی بەشداری بە حوکمی ئەوەی کە هەڵە نەبم لە چەمچەماڵیشەوە ئەوانەی لە چەمچەماڵ نیشتەجێن دەبێ بێن لە قەرانجیر دەنگ بدەن. لە بنکەکانی دیکەش ئەو قەرەباڵغیە بەدی دەکرێ؟ بەڵێ خۆی پێنج بنکە نەبوو هەشت بنکە هەبوو لە قەرەهەنجیر و 49 وێستگە هەبوو دەنگدەری ئەم سنوورە بە چەمچەماڵ و بە نەحی قەرەهەنجیریشەوە 19436 دەنگدەر هەبووە لەو سنوورە ئەمە کۆی گشتی ئەو دەنگانە بوو کە لەو سنوورە هەبوو ینی بەشێکی چەمچەماڵیش هەبوو لێرە زۆرێک لەو هاوڵاتیانە بە بیرم چۆوەش بڵێم سالار بەهۆی قەرەباڵخی ڕێگەکە ینی ئاستەنگی هاتوچۆ هەبوو ئەمڕۆ بە تایبەتی ڕێگەی کەرکوک قەرەهەنجیر بە تەواوەتی داخرابوو زۆرێک لەو دەنگدەرانەی کە دەنگیان لە چەمچەماڵ هەبوو بەهۆی قەرەباڵخی لەسەر ڕێگەکە نەیانتوانی بێن بۆ بنکەکانی دەنگدان بەشێکیشیان بەهۆی ئەوەی کە ناوەکەیان لە بنکەکە جیاواز بوو بە نمونە هەبوو هاتوو بۆ بنکەی یەک بەڵام ناوی لە بنکەی چوار بوو بەهۆی قەرەباڵخیەوە نەیەتوانیت بڕوا بۆ بنکەکەی تر و دەنگ بدات ڕێگە داخرابوو ئاستەنگی هاتوچۆی زۆر دروست بوو ئەمەش یەکێکی تر بوو لەو گرفتانەی کە ئەمڕۆ لە پرۆسەی دەنگدان لە قەرەهەنجیر هەبوو یعنی ڕێگەکە زۆرەی بەشێک لە بنکەکان بەشێک لە قوتابخانەکان کەوتۆتە سەر شەقامی سەرەکی ڕێگەی کەرکک قەرەهەنجیر بەو هۆیەوە ینی ئاستەنگی هاتوچۆی زۆر دروست بوو بەشێک لە هاوڵاتیان ئۆتۆمبیلەکانیان لەسەر شەقامەکان ڕادەگرت وای کردبوو کە ئاستەنگی هاتوچۆ دروست بێت زۆرێک لە هاوڵاتیانی کە دەنگیان لە قەرەهەنجیر بوو وای کرد کە دوا بکەون لە پرۆسەی دەنگدانەکەوە ئەوانەشی گە گرفتی پەنجەمۆریان هەبوو وای کرد بەهۆی کۆتاییان درەنگکەوتنیان بۆ بنکەکانی دەنگدان دەنگەکانیان بفەوتەوە نەتوانن ئەمڕۆ بەشداری لە دەنگدان بکەن. باشە ئەو قەرەباڵخیە چییە و هەموو خەڵکە لەوێ ئامادەن ئەوانەن کە پەنجەمۆریان ناخوێنرێتەوە یاخود بۆچی ماونەتەوە لەو بنکەیە گەر دەنگیان داوە؟ بەڵێ بەشێکیان دەنگدەری هەندێک لایەن کە لێرە ماونەتەوە بەشێکیشیان گرفتی پەنجەمۆریان هەبووە بێگومان کە لێرە ماونەتەوە و هاوڵاتی قەرەهەنجیری شنەوانی کە دەنگیان داوە ماڵەکانیان نزیکە لێرەوە چاوەڕوانی ئەوەن ئەنجامی QR ەکە ڕابگەندرێ بزانن چی لێ بەسەر بەشێکیان لەو گەنجانن کە چاوەڕێی ئەو بابەتە ئەکەن و هەروەها بەڕێوبەری نەحیەش لێرەیە بەڕێوبەری نەحی قەرەهەنجیر کاک ئەوێستا نازانم دەرفەتە بێ من وەری بگرم یاخود نا ئەگەر دەرفەت هەیە با بچمە لای چەند پرسیارێکی لێ بکەین لەسەر بەڕێوەچوونی پرۆسەکە ئەگەر نا کارانم دەرفەت هەیە بچۆ ئەگەر قسەت بۆ کا ڕامیار فەرموو فەرموو بەڵێ کاک ئاڤێستا سڵاو لێبێ باشەی بە شێوەیەکی ڕاستەخۆ لەگەڵتاین دەمەوێت باشە باشە براکەم باشە براکەم دەمەوێت لەسەر مەسلەی پرۆسەی دەنگدانی ئەمڕۆ قسەم بۆ بکەیت چۆن بووە ئەو هاوڵاتیانی کە گرفتی پەنجەمۆریان هەبوو نەیانتوانی دەنگ بدەن ئەو کێشەیە چارەسەر نەکات پێتان وایە ئەم کێشەیە بۆچی دروست بوو ئەوەنی کە ئێوە لەگەڵ کۆمیسیۆنە قسەتان کرد؟ وەڵایی ئێمە لە بەیانی زۆر لە کاتی کردنەوەی بنکەکانە بۆ دەنگدان سەردانی هەموو بنکەکانمان کردووە. بەڵێ بەداخەوە کێشەکان لە هەموو بنکە و هەموو وێزگەکانە. هەیە. ئەو کێشەی نەخوێندنەوەی پەنجەمۆر هەیە، بۆیە ئێمە یەکسەر سەرو خۆمان ئاگادار کردوێتەوە و ئەو خەڵکەی کە هاتووە تا ئێستا ئەتوانم بڵێم زۆرینەی نەڕۆشتۆتەوە، چاوەڕێی ئەوە کە مافی دەنگدانەکەی نەفەوتێ، ئەو مافەی کە هەیەتی دەنگی پێ بدا. باڵقی لێرە دەیبینین ئێستا ئەوەیە. بەشێکی زۆری لە ژوورەوە هەندێک لە ئەو خەڵکانی کە لە تەمەنان دانیشتوون بەڕاستی جا کێشەکە ئەوەش بوو کە هەر تەنها گەنجەکان بە تەمەنەکان نەبوون بەڵکو ئەوانەی کە گەنجیشن ئەو کێشیان بۆ دروست بوو و داوا ئەکەین کۆمیسیۆنی هیچ بەیاننامەیەکی بڵاو نەکردۆتەوە دەربارەی ئەو کێشەیە داوا ئەکەین کە ئەم کات چەند کاتی کە ماوە کاتژمێرێک ماوە کار بکەن بۆ ئەوی هەر هیچ نەبێ ئەوەی کە هاتووە نەگەڕێتەوە دەنگەکانی بدەن. کۆمیسیۆن ئەڵێ ئەو کێشەیە لە ئەوەوە سەرچاوەی گرتووە کە ئەو هاوڵاتیانەی پەنجەمۆرەکانیان نایخوێنێتەوە پێشتر پەنجەمۆریان نەکردووە گرفتیان هەبووە ئێستا پەنجەمۆرەکەیان تۆمار نەکراوە یانی ئەو بابەتە تا چەند پشتڕاست کراوە؟ من ئاگاداری ئەویان نیم و ناشزانم بەڕاستی ئەوە ڕوو ئەو شتە فەنییە من ئاگادار نیم. با ئەوە کۆمیسیۆن خۆی ئەگەر بەیاننامەی ڕەسمی دەرکردبێ ئەو باشتر ئەزانێ هۆکارەکەشی نازانم. من تەن. پێشبینیەکەی کاک ئاڤێستا لەم ناحیەیە چەند کەس بێبەش بێ لە پرۆسەی دەنگدان؟ یانی هەندێک ئامار هەیە باس لە 300 بۆ 400 کەس دەکات لە پرۆسەی دەنگدان بەهۆی کێشەی پەنجەمۆرە بێبەش بووبێت. وەڵاهی نازانم چونکە دوای ئامارەکەمان بۆ دەن چونکە لەگەڵ کۆمیسیۆنە. بەپێی پێشبینیەکانی خۆتان یانی ئەوەی کە متابعەتان کرد. تەقریبەن هەر ئەچێتە ئەوەنە بەڵێ. ئەچێتە ئەو ڕەقەمەی کە جەنابت باست کرد. سپاس پەیامنێرمان ڕامیار لە قەرەنجیرەوە سپاس بۆ گواستنەوەی زانیارەکانت دەچمە لای پەیامنێرمان وشیار لە کەرکوکەوە وشیار سڵاوت لێبێت نوێترین زانیاریم بەرێ سەبارەت بەو بنکەی تۆی لیت و ئەو گرفتانەی لە ڕووماڵی پێشترا باست کرد هەر بەردەوامە؟ سڵاوتان لێبێ مامۆستا بەهۆی ئەوەی کە لای من زۆر زۆر قەرەباڵخە لەوە چێ باش گوێبیستی پرسیارەکان نەبم لە ئایندا بکەم بەڵام هەوڵ دەدەم بەشێکی زۆری ئەو پرسیارانەی کە لای جەنابت و لای بینەرانیش دروست بۆ وەڵامی بۆ وەربگرمەوە لە ئەم قەرەباڵخەی کە ئێستا دەیبینن ئەم چەند جاڵیە تووڕەیی بەشێکی زۆر لە کەسایەتەکان و لە هاوڵاتیان لە چین و توێژەکانن نیگەرانن لەوەی کە نیگەرانن لەوەی کە ژمارەیان تا ئێستا نەخوێناوتەوە مامۆستا ببورە گلەکانتان چین دۆخەکە چۆنە بۆچی نیگەرانن لە گرفتەکە لە چیوە سەرچاوەی گرتووە؟ نیگەرانەکەی ئێمە ئەوەیە بەڕاستی ئەو خەڵکەی کە هاتۆتە بۆ دەنگدان بە تایبەتی لە دوای نیوەڕۆوە ئێستا لە جیهاز ئەدرێتێ ئەڵێ جیهازەکە پەنجەمۆرەکەت دەرناچێ بارکۆد لێ ئەدەی ڕەقەمەکەی لێ ئەدەی ئەڵێ دەرناچێ پێشتر دەنگ دراوە پێشتر ئەو خەڵکە دەنگی داوە سەیرەکەن ئیستا لە زۆربەی بنکەکان خەڵکەکان زۆر بووە ناوەکەت ئەنووسن و ئەڵێن جارێ چاوەڕێ بکە هەست دەکەین لە زۆربەی بنکەکان 200 300 400 کەس نەتوانیوە دەنگ بدا کە هەموو شتێکشی تەواوە ئەڵێن جیهاز تەواو نییە ئەڵێن نازانم چی هەر جاری بە بیانوویەک بۆیە لێرە من داوا لە کۆمیسیۆنەکەم لە بەرپرسانی کورد دەکەم بە زووترین کات بێنە سەر خەت ئەگەر وەزعەکە وا بڕوا دەنگی کورد کەم ئەکاتەوە لە کەرکوک ئەمە بەڕاستی وەکو پلانێکە بەرامبەر کورد کراوە بۆیە بە زووترین کات لە حکومەتی هەرێم لە سەرۆکی وەزیران لە پەرلەمان لە بەرپرسانمان لە بەغا بێنە سەر خەت سەعاتێک ماوە چونکە ئەمە بەڕاستی شانزەی ئۆکتۆبەرێکی ترە. ناکرێت بەڕاستی بەم شێوەیە تەعامول لەگەڵ خەڵکی کەرکوک بکرێت، دەبوایە ئێستا هەرچی بەرپرسەکانی حکومەت هەیە کورد هەیە لە هەرێم دەبوایە لێرە لە خزمەتی خەڵکی شاری کەرکوک بێ، خەڵکی شاری کەرکوک 20 ساڵە نیگەرانە دەنگی نەداوە، بەڵام لەبەر خاتری نەتەوە و لەبەر خاتری کورد و پێگەی کورد لە ناوچە دابێنراوەکان هاتۆتە پێشەوە وا دەنگەدا، بەڵام ڕێیان پێنادەن دەنگ بدرێت. بە بیانووی ئەوەی ناخوێنرێتەوە بەسمە بە هەزارەها خەڵک لە کورد 500 کەس وا لە کۆمیسۆن موزاهەرە ئەکا حیسابیان بۆ ناکرێ بۆیە داوا لە بەرپرسانی کورد دەکەین وەرنە ناو خەڵکەکە جۆ لە خەڵکەکە ڕابگرن کێشەکانیان چارەسەر بکەن ناکرێت بەم شێوەیە دەنگی کورد بفەوتێت و دوای خۆتانیش پاڵ بدەنەوە ئەمە بەڕاستی هەست دەکەین ململانێیەکی نەتەوایەتیە لە شارەکە ئەکرێ ئەمانەوێ کەسی دڵسۆز کەسی دەستپاک کەسی دەم پاک، کەسی دەست بە دەست نوێژ دیفاعمان لێ بکا لە ئەنجومەنی پارێزگا. تەنها لەم بنکەیە یاخود لە بنکەکانی دیکەش عەرەبەکان و تورکیەکانیش هەیە یان تەنها ئەم کێشەیە لە کوردیەکان هەیە؟ تەنها ئەوەی بیستوومانە ئێستا کێشە لە بنکە کوردیەکانا هەیە و لە زۆربەی بنکەکانیشا لەگە کۆمیسیۆنیش لەگەڵ نوێنەرانیش قسەمان کردووە ئەڵێ مامۆستا لە زۆربەی بنکە کوردیەکانا هەیە. ئەمە زۆر زۆر زەنگێکی خەتەرە بەراستی بە داوا ئەکەم دووبارە سێبارە حکومەتی هەرێم بێتە سەر خەت چارەسەری کێشەکە بکا با گلەیی لە خەڵک نەکا خەڵک. خەڵک هەمووی هاتووە، کورد هەمووی هاتووە بۆ ئەوەی دەنگ بدا، بۆ ئەوەی پێگەیان زیاد بێ، بۆ ئەوەی تەعریب نەکرێنەوە، بۆ ئەوەی شانزەی ئۆکتۆبەرێکی تر دروست نەبێ، بۆ ئەوەی کورد نەچەوسێتەوە، بۆ ئەوەی خانۆ خانووە بێ تاپۆکان تاپۆ بکرێ، گەڕەکە کوردیەکان خزمەت بکرێ، ئەوەتا بە دەنگ خەڵکەکەوە هاتووینە، بە دەنگ بەرپرسانەوە هاتووینە، فەرموو ئێوە چارەسەری کێشەکە بکەن. ئەی بەرپرسەکان هەتاکو کەی لە هەولێر و سلێمانی ئاز بە کورد دەدەن و خەڵکی کەرکوکیش ئەوها چەوساوە بێ ئەوها بێ ویژدانی بکەن؟ تەبعەن ئەوە پلانەکە دیارە لە دوای نیوەڕۆوە ئەمە ڕوویداوە ئەمە بەڵگەیە کە ئەیانەوێ پێگەی کورد چونکە ئەم دەنگدانە لە ناوچە دابێنراوەکان ئیحسائیشە بۆ کورد ئەمە سەرژمێری کوردە. بەڵام بەم شێوەیە بێت و بەم کاتە بێت و لەناکاوە بە هەزارەها کەس دەنگی بفەوتێ، بەڕاستی ئەمە نەکسەیەکی گەورەیە بۆ خەڵک. کۆمیسیۆن ئەڵێ چی؟ کۆمیسیۆنە تا ئیستا جوابی نەداوەتەوە. ئەوەی ئێمە این بین ئەوە هەموو داوە چاوەڕاین، هەموو خەڵکەکە لە ساحەکە وەستاوە بۆی دەنگەکەی نەفەوتێ، بەڵام ئەستا ئیستا هیچ جوابێک نییە. لە ڕاگەیاندن بە ڕاستەوخۆ بە حکومەت بە هەموویمان وتووە فەرموو وەرنە سەر خەت بەیانی گلەیی لە خەڵکی شاری کەرکوک نەکرێت. بەڵێ ئەوەی بینیتان وتەی مامۆستا ئەحمەد کەرکوکی بوو کەسایەتی و لە هەمان کاتدا دەمیکەتی مامۆستایانی کوردستان کە گلەی هەبوو لەوەی کە وەکو پێویست نییە من هەوڵ دەدەم لە چوارچێوەی ئەم گلەیانەدا هاوڵاتیەکتان بۆ بگرم کەسێکتان بۆ وەرگرم کە بە تەمەنە و بەشداری هەڵبژاردن کرد. خاتون گیان ئەگەر بە ئەرک نەبێ ئەستنە سەر پێ گلە باشە زۆر باشە مادەم ناتوانانی ئێمە خۆشم بە قورعان گلەی چییە گلەی چییە کوڕە باوکە گیان گلەی چییە دەنگدا کوڕە دەنگی چی دەنگم نەداوە بۆچی ئێ ئەڵێن کارتەکەت ناوت ناخێنێتەوە بابە بۆ ناوم ناخێنێتە خۆ من یەکەم جارم نییە دووەم جارم نییە ڕۆڵە من ئەمە پێنجەم جارمە دەنگ بدەم لەم مەکتەبە لەم شوێنە بۆ نایخێنێتەوە خەتای کەس نییە خەتای ئەمە ئەمە ئیشە کە دەست بە دوایەتی دەست لە دوایەتی ناومانیان سڕیوەتەوە ناومان سڕاوەتەوە نایەڵن ئێمە دەنگ دەین تێگەی. نایەڵن چەندێکە و چەندێکە چاوەڕوانی بۆ ئەوەی دەنگ بەیت؟ وەڵا دوو سەعاتە چاوەڕێم. دوو سەعاتە ئەی چی چیتان پێ ئەڵێن؟ هیچ هیچمان پێ ناڵێن ئەڵێن هادەوە منیش ناڕۆمەوە حەتا بزانم کۆمسیۆن قەرار دا بەیانی دەنگ جیازەکان چاک کەنەوە دەنگ ئەدەین. بە تۆیان وتووە چی بێ تۆیان وتووە کێشەکەی تۆ چییە؟ جیهاز نایخوێنێتەوە. پەنجەمۆرە یان کارتەکەت؟ کارتەکەم. ئەڵێن پەنجەمۆری لەسەر نییە وا ئەڵێن؟ ئا ئەڵێ نایخوێنێتەوە. ئەمە تۆی نیگەران کردووە؟ ئەی چۆن نیگەران نەبوومە بە قورئان بیان هێشتا خۆم لەو سەرەوە فڕادایە خوارەوە لە داخە. ئەی چۆن ئەی تۆ لە کەیەکەوە بۆ ئەم کەرکووکە هەوڵەدەی ئەی نەیەڵن ڕۆژێکت هەیە دەنگ بدەی؟ دەست خۆش بێ جوابی تەلەفۆنەکە و بەرەو دەست و خۆش بێ دڵت گەرمە ئەمەی کە گوێبیستیە بن ئەمەی کە بینەری دەبن بەشێکە لە بەش ئەمە قسەی هاوڵاتیانە تراژیدیای دەنگدانی ئەم جارەی کەرکک دەڵێن هەڵبژاردننی ئەم جارە لە ئاستی پێویست و لە ئاستی تموحی ئەواندا نییە لەبەرئەوەی ژمارەیەکی بەرچاو لە هاوڵاتیان لە چین و توێژەکانی شاری کەرکوک بە پاساوی نەخوێندنەوەی پەنجەمۆر یاخود نەخوێندنەوەی کارتەکانیان یاخود بە بابەتی فۆڕمی خۆراک و لە هەمان کاتیشا هەندێکیان دەڵێن تۆ وایە لە دەنگی تایبەت دەنگە بایە و لە گشتی ناوت نییە ئەم گرفتانە بوونەتە هۆکاری ئەوەی کە کەرکوکیەکان تەواو نیگەران بن. سوپاس پەیامنێرمان وشیار محەمەد لە کەرکوکەوە وێنەی زیندووی ئەو بنکەیەمان بۆ بگوازیتەوە لە ڕێگەی کامێرەمانەکەتەوە زۆر زۆر سوپاس وشیار. کار ئەگەڕێمەوە لای بەڕێزت ببورە بۆ چەند خولەکێک تۆمان جێهێشت بەڵام ئەم زانیاریانەش گرنگ بوو ئەمەوێت لە قسەی هەم خەڵکەکە و هەم لە زانیاری پەیامنێرەکان ئەوە بپرسم ئەم حاڵەتە بوو بە دیاردە لە حاڵەت دەرچوو ینی خەریکە منیش ئەگەمەوە قەناعەتەی کە یانی لەوەیە ئەمە دەست بێ بۆ پێکهاتەی کورد کە ئەم ناوانە دەرهێنرابن، ئەم پەنجەمۆرانە خەلەلی تەکنیکی نەبێ، ئەمە بە مەبەست ئەمە کرابێ. تا چەند ئەم خوێندنەوەیە دروستە و تۆ چیت هەیە لەسەر ئەوەی کە بۆ نموونە لە قەرەنجیل 500 کەس ئەم گرفتەی هەیە، لە وێستگە هەیە ئەڵێ وێستگە نەک بنکەش 50 کەس ئەم گرفتەی هەیە ناتوانێت دەنگ دا، لە بنکە هەیە 200 کەس ئەم گرفتەی هەیە، زۆر زۆرە ئەم ڕێژەیە. قسەت چییە لەو بارەوە؟ تەبیعی لە ڕاستیا وەک وتم یانی لە خولەکانی پێشووتریشا کۆمسیۆن ئەم گرفتەی هەر هەبووە وەکو مەوزوعی نەخوێندنەوەی پەنجەمۆر لە حاڵەتەکانی پێشووشا یانی ئێمە چاودێری پرۆسەکەمان کردووە لە نزیکەوە ئەم حاڵەتانە هەبووە بەڵام ئێستا کە لە کەرکوکا ئەم دیاردەیە ئەبینیت بەداخەوە هاوڵاتیانی کەرکوک ئەگەر تاقی بەیانەکی بچوونایە بەتایبەت کوردەکان ئەگەر لە بەیانیەوە ئەم گرفتە دەرکەوێت تەبعەن ئێستا لەبەرئەوەی قەرەباڵخی زۆر لەسەر بنکەکانە بۆیە خەڵکێکی زۆر ئەمەی بۆ ڕوونەبێتەوە بەس ئەگەر بەیانەکەی بچوونرایە ئەکرا یانی ئەو کاتە فشارێک لەسەر کۆمسیۆن بکرێت ئەمە خاڵی یەکەم خاڵی دووهەم تەبعەن ئێستا جەنابت لێرەوە لەگەڵ چەند پەیامنێرێک لە چەند بنکەیەک یانی توان بڵێم پێنج پەیامنێر بوون لە پێنج بنکەوە بەڵام ئایا گرنگە ئێستا ئێمە هەر لە پارێزگەی کەرکوک لە بنکەکانی ئەو بنکانەی کە لە گەڕەکی عەرەبە نشینەکان و تورکمانەکانن گرنگە مەعلوماتی دەقیقمان دەست کەوێت ئایا لاوێش هەمان ئەم گرفتانە هەیە یان نا ئەگەر هەبێ مانایە گرفتەکە سەرتاسەریە بە پێی ئەوەی کە منیش یانی ئێستا کە جەنابت لەگەڵ پەیامنێرەکان بووی یانی بەڕاستی لەگەڵ هاوڕیانم لە ڕێی تۆڕی واتسەپەوە لەسەر خەت بووم کە ئەڵێن ئەم گرفتە لە پارێزگاکانی تریش هەر هەیە لە ڕاستیا بەڵام لەواچە ڕێژەکە لە کەرکوک زۆرتر بێ وەک وتم بەشێکی بەوەیە کە ئێسەکانە کوردەکان زۆری ئێسەکانە بەداخەوە یانی تاقەتی جوڵاوە و خەبەری بۆ تۆ ئێستا لەم سەعاتی ئەخیرا حەماسەتی کوردایەتی جوڵاو ئێستا ڕە بۆ دەنگدان هەبوایە بەیانی زوو بڕشتایە. ئەمە بەشێکی، بەشێکی تری دیسان ئەگەڕێمەوە بۆ خاڵی پێشووترم کە وتم کە لە ڕاستیا هاوڵاتی ئێمە وەکو هاوڵاتی کاتێک کە باسی پرۆسەی بەشداریکردن لە هەڵبژاردن ئەکەین مافە لە هەندێک وڵات بە ئەرک ئەژمارەکرێت ئەگەر هاوڵاتێک ئەم ئەرکە جێبەجێ نەکا حکوومەت سزای هەیە بۆی بۆیە کاتێک کە هاوڵاتی وەکو پێویست هۆشیاری نییە بەرامبەر بە مافەکانی خۆی کە بۆ نمونە ئەکرا لە دووسێ مانگ پێش ئێستا سەردانێکی بنکەی ناوەندی تۆماری بایۆمەتری کۆمسیۆنی بکردایە دڵنیا بوایەتەوە لە پەنجەمۆرەکانی جارێکی تر کارتەکان ئەدا لە ئامێرەکە تەئکیدیان ئەکردەوە لەوەی کە هەموو داتا و زانیاریەکانی ڕاست و دروستن ئەگەر کەموکوڕی هەیە ئەو کاتە بۆی تۆمارەکرا و ئێستاکانە ئەیتوانی بچێ کارتی بایۆمەتری تازە وەربگرێتەوانێ ئەمانە هەموو ئەو گرفتە تەکنیکیەن بۆیە کاتێک کە یتە سەر بواری تەکنەلۆجیا لە بۆ وڵاتێکی وەکو عێراق لە ڕاستیا ئەمە پرۆسەیەکی گرنگە یانی لە ئێستا بەدواوە ئێمە ئیش لەسەر ئەکرێتەوە بواری و خوێندنەوەی تەکنەلۆجیەکەین. ئەو گومانەی مامۆستا ئەحمەد باسی کرد کە پەیامنێرمان وشیار وەریگرت ئەو گومانی کە دەوترێت ئەمە دەست بێ لە کورد ئەدرێ ئەم من گومانە لە تا چەند؟ ڕاستیا کاک یانی من لە ڕاستیا ناتوانم بڵێم ئەمە تۆمەتە یان ئەمە گومانە یان لایەنێک تاوانبار بکەم چونکە من وەکو چاودێرێکی پرۆسەکە وەک وتم کاتێک کە تۆ بەڕێوەبەری ناحیەیەک لە ناحیەی قەرەهەنجیر وەرەگریت کە هەشت بنکەی دەنگدانی تیایە کە ئەڵێ تاوەکو ئێستا 500 بۆ نمونە ئەم هەشت بنکەیە کە 49 وێستگەی دەنگدانی تیایە هەر وێستگەیەک ئەگەر 500 کەس بێت یانی هەر وێستگەیەک 25 کەس ئەبێت تەخەتی بەسمەی بۆ کرابێ یانی 25 زەربی 49 کە ئەکاتە نزیکەی 1000 هاوڵاتی یانی بە تەخەتی بەسمە دەنگی داوە ئێستاش ئەڵێ 500 هاوڵاتی تر نابێت کەواتە ئەمە لە ڕاستیە ئەمە جێگەی لەسەر وەستانە و ئەبێ لە دواییا کۆمیسیۆن وەڵامی هەبێ بۆ ئەمە چونکە ئێستا کە ئەڵێت 500 هاوڵاتی لە ناحیەی قەرەهەنجیر ناتوانن دەنگ بدەن لەبەرئەوەی پەنجەمۆریان نایخوێنێتەوە کەواتە لەو 50 وێستگەیە لەو 49 وێستگەیە هەیە کە هەیە ئەگەر وەک وتمان هەر هەزاری تر ئەم وێستگەیەک حاڵەتەی هەبووە. بەڵێ ئەگەر هەر وێستگەیەک کە 400 نەفەر بێت یانی 20 حاڵەتی تەخەتی بەسمەی بۆ کراوە بەبێ خوێندنەوەی پەنجەمۆر دەنگی داوە کەواتە already ئۆتۆماتیکی 1000 هاوڵاتیمان بەبێ خوێندنەوەی پەنجەمۆر دەنگی داوە ماوەتەوە ئەم 500 کە ئێستا لە دوای نیوەڕۆ load دروست بووە لەسەر قەرەباڵخی دروست بووە لەسەر ناوەندەکان کە ئەمە لە ڕاستیە ئەگەر لە بنکە لە قەرناحەیەک 1500 هاوڵاتی تا کاتژمێر پێنجی ئێوارە بەسمەی نەیخوێنێتەوانێ، بەڕاستی ئەمە نیشانەی پرسیارە و کۆمسیۆن ئەبێ وەڵامی هەبێ بۆ ئەم بابەتە. ئەمە ئەگەر بەس لە ناحیەی قەرەهەنجیر بێت یاخود لە ناحیەی پردێ بێت یان لە ئەو بنکەی کە ناوەندی ئامادەیی گەرمیان بوو لە شۆڕیجە لە کەرکوک، ئەبێ بڕۆین بۆ بنکەکانی تریش لە گەڕەکە عەرەبنشین و تورکمانەکان بزانین ئایا هەمان حاڵەت دووبارە بۆتەوە؟ ئەبێ بڕۆین بۆ پارێزگای سەڵاحەدینیش بچین بۆ پارێزگای نەینەوا بچین بۆ پارێزگای ئەنباریش بزانین ئایا ئەمانە وەکو جەنابت وتت لە حاڵەتەوە بوون بە دیاردە چونکە خۆی حاڵەت ئەوەیە کە کۆمیسیۆن خۆی ئیحتیمالی بۆ داناوە کە لە هەر بنکەیەک 25 حاڵەتی نەخوێندنەوەی پەنجەمۆرمان هەبێ و تەخەتی ئەکا بەڵام ئێستا لە 25 حاڵەتەکە تێپەڕیوە بووە بە 50 و بووە بە 75 و بەرەو زیاتریش ئەڕوات کەواتە کۆمیسیۆن ئەمە ئەبێ وەڵامی هەبێ بۆی، ئەبێ قسەی هەبێ بۆی و ئەبێ ڕوونکردنەوەیەکی قەناعەت پێکەریش بێت کە تەبەن ئێستا ئێمە بەرەو کۆتایی پڕۆسەکە ئەڕۆین و ئەبێ بە پەنج و نیو تەنها نزیکەی 35 40 دەقەیەک کات ماوە بۆ پڕۆسەی دەنگدان. قەناعەتم وایە لە ڕووی تەکنیکییەوە ئەو داواکاریەی ئەو هاوڵاتیەش کردی بەداخەوە ئەیڵێم. هیچ ئەنجامێکی نابێت. ئێستا ئەگەر خودی سەرۆکی هەرێم و سەرۆکی هەموو حیزبە سیاسەکانیش پەیوەندی بکەن بە سەرۆکی ئەنجومەنی کۆمسیاران لە بەغا هیچ شتێک ناکەن، چونکە ئەو ئامانجە ئەو ئامێرانە پێشتر بەرمەجە کراون، پێشتر تەعریف کراون و ئامادە کراون و تاقیکردنەوەی بۆ کراوە و ئێمە لە محاکات و پرۆسەی محاکاتیشا لە پارێزگاکانا بەشدار بووین کە ئەمان بینی. من بۆ خۆم لە پارێزگەی سلێمانی لە محاکاتا بەشدار بووم، ڕێژەی نەخوێندنەوەکە گەیشتە 30%، لە 10 هاوڵاتی سیانیان نەیخوێندەوە. کە ئەمە 30% ئەمە تەقریرمان داوە بە کۆمسیۆن کە ئەمە گرفتە ئەبێت چارەسەر بکرێت، بەڵام دیارە کۆمسیۆن وەکو پێویست نەهاتوە بەدەم بابەتەکەوانێ و ئێستاکانە بابەتەکە وەکو خۆی ماوەتەوە و بە دڵنیاییەوە ئەمە کاریگەری هەیە بۆ سەر ڕێژەی دەنگدان چونکە 500 هاوڵاتی لە کۆی 19 هەزار هاوڵاتی ئەکاتە ڕێژەی لە تەقریبەن یانی ڕێژەکە گۆڕانکاری بەسەرایەت بە دڵنیاییەوە و کاریگەری ئەبێت لەسەر ژمارەی کورسی و دەنگەکانیش لە هەر ناوەند و بنکەیەک کە بەو شێوەیە پرۆسەکە بەڕێوە بڕوات. کەواتە ئەتوانین بڵێین دەرەنجام بەم شێوەیە بڕوات کاک جەبار دەرەنجامی چی چاوەڕوانەکرێ بۆ بۆ بەتایبەت بۆ پێکهاتەی کورد لە ڕێژەی دەنگەکانە؟ بەداخەوە ئەڵێم ئەگەر بەم شێوەیە بڕوا لەم نیو سەعاتەیا لەوانەیە ژمارەیەکی کەم لەو هاوڵاتیانەی لەبەردەم ناوەندەکانی دەنگدان کەوتن بەداخەوە خۆ بوایە لە بەیانی زووە بڕۆنە بەردەم بنکەکان ئەگەر ئەو نێتی دەنگدانی هەیە بڕیاری بدا پێش وەخت کە ئەمەش دیسانەوە گرفتە پەیوەستە بە هۆشیاری دەنگدەرەوانێ کە تۆ یەک مانگە حەملەی ئینتیخابات بەڕێوە ئەچێت یەک مانگە من دڵنیام زۆربەی ئەم هاوڵاتیانە کاندید و لیست و حیزب و هاوپەیمانیەکان لە درگای ماڵەکانیان داون. لە ڕێی دەزگاکانی ڕاگەیاندنەوە چوونەتە ماڵەکانیان، لە ڕێی پەیوەندی تەلەفونەوە، تۆ بڕیارت نەداوە ئێستا لەم کاتژمێرەی ئەخیرا بڕیارەدەی، ئەمە ئەم گرفتەی لێ ئەکەوێتەوە، تەبەن یەکێک لە پەیامنێرەکان گوێمان لێ بوو کە وتی قەرەباڵخیەکی زۆر هەیە، بەداخەوە دیسان ئەوەش هەر پەیوەندی بەوەیە کە تۆ بە ئیسراحەت نەڕۆشتووی ئێستا ئەکەویتە قەرەباڵخیەوانێ، ئەنجا ئەیکەی بە بیانوو وەڵا لەبەرئەوەی قەرەباڵخی هەیە من نەمتوانی دەنگ بەم، ئەی جەنابت بێ زەحمەت لە بەیانەوە چیت ئەکرد؟ ئەمانە هەمووی. یانی ئەو قسانەن، بەڵام بە دڵنیاییەوە کاریگەری خراپی ئەبێت لەسەر ڕێژەی بەشداری کردن، خۆ ئەگەر بێت و یانی بۆی قسەیەک واقیعانە قسەش بکەین، گریمان لەم نیو کاتژمێرەیا ئەگەر مەوزوعی موشکیلەی قیرائەی بەسمەشمان نەبێت، هەر بۆ زانیاری بەڕێزت هەموو هاوڵاتیەک پێویستی بە سێ خولەکەیە بۆ دەنگدان، کەواتە لە هەر وێستگەیەکا ئەگەر سەرا بە شێوەی تەزبیح ئاساش وەستابن لە هەر وێستگەیەکا تەنها 30 هاوڵاتی 10 هاوڵاتی ئەتوانن لەم نیو سەعاتەیا دەنگ بدەن، کەوا ئەزانم کاریگەری زۆر ئەوتۆی نابێت لەسەر ئەنجامی ئینتیخابات و ڕێژەی هەڵبژاردنەکان. چاوەڕوانەکرێت کۆمسیۆن بۆ ئەم ئەم حاڵەتەی کە باسیشم کرد بۆتە دیاردە چی بڕیارێک لەبارەیەوە بدات؟ من لە ڕاستیا یانی لێرەوە پێشنیارەکەم ئەگەر ئەزانن لە حاڵەتەوە بووە بە دیاردە بریکاری لایەنە سیاسیەکان مافی ئەوان هەیە کە تەعن بن لە هەڵبژاردنەکان. ئەتوانن لەوێ فۆرمی سکاڵا وەربگرن و پڕی بکەنەوە لەسەر ئەم حاڵەتە و ئەمانە دۆکۆمێنت بکرێ هەوڵ بدەن تەوسیقی کەن دۆکۆمێنتی کەن ئێستا جەنابتان وەکو پەیامنێر و ڕاگەیاندن پەیامنێرەکانتان لەو شوێنانەن زۆر گرنگە سەردانی هەموو ئێستا ئەو پەیامنێری کە لە قەرەهەنجیرە لەم نیو سەعاتەیا گرنگە سەردانی هەر هەشت بنکەکە بکات و تەوسیقی چەند حاڵەتێکی ئاوا بکات بۆنمە لە هەر هەشت بنکە بتوانن 50 60 تا 100 کەس ئەگەر بە مۆبایلیش بێت تەسویر بکرێت ناوەکان وەرگرن ژمارەی کارتی دەنگدەرەکان وەربگرن و بریکارەکانیش کە لەوێن، کە لە هەر وێستگەیەکا بریکاری لایەنە سیاسیەکانی تیایە بە هەموویانەوە، چونکە باسەکە لە پێکهاتەی کوردە، لەوێ هەموو لایەنە کوردیەکان چاودێرن، بە هەموویان و بتوانن ئەمانە تەوسیق کەن و سکاڵا تۆمار کەن لەسەر کۆمسیۆن، بۆیی لە داهاتووا بتوانن ئەو هاوڵاتیانەی کە دەنگی نەدراوە تەوسیق بکرێت ناو و ژمارەی دەنگدەریان هەبێ کە هاتوون و جیازەکەش خوێندویەتیەوانێ ئەمانە بدرێت بە کۆمسیۆن بۆیی لە داهاتووا بتوانرێت لە ڕێی مەحکەمەوانێ ئەگەر دەرفەتێک هەبێت ئیشی لەسەر بکرێ. کە هەرچەنە ئیشی لەسەر ناکرێ بەڵام وەک گوتم بەڵام ینی اضعف الایمان تۆ توانی لە ڕووی یاسای ئەمە بکەیت بۆی ئەگەر ئەگەر هیچیش نەکرا بۆ هەڵبژاردنەکانی داهاتوو علی الاقل هەوڵ بدەین ئەمە وەکو ئەزموونێک سوودی لێ وەرگرین هەر وەکو چۆن کوردەواری خۆمان وتیان جوعە بۆ عەقڵی وتیەرە عەقڵم لە خەسارەیەک. بەڕێز جەبار عەزیز شارەزای بواری هەڵبژاردن لە ستۆدیۆکانمان لە شاری سلێمانی وەڵامی پرسیارەکانی منت دایەوە زۆر زۆر سوپاس ماندوومان کردی.